بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بەڕێزان. ئەو وادەیە کە یەکێتی مامۆستایانی کوردستان داینە بۆ وەڵامدانەوەی داواکاریەکانیان کۆتایی هات. تاوەکو ئێستاش حکومەتی هەرێم وەڵامی داواکاری یەکێتی مامۆستایانی کوردستانی نەداوەتەوە. میهماندارە لێک لە بەڕێزان لە ئەستودیۆی سەرەکی ئەحمەد کەرکووی ئەندامی سکرتارەتی یەکێتی مامۆستایانی کوردستان و عادل حەسەن ئەندامی دەستەی مامۆستایانی ناڕازی کوردستان هەروە لە شاری هەولێرەوە مامۆستا ئەردەڵان لەتیف مامۆستا لە زانکۆی سەلاحەددین تاوتوێ پرسەدەک لە سەرتەدا راپۆرتێک دەمین دواتر لەگەڵ میوانەکانم درێژە بم پرسە. یەکێتی مامۆستایانی کوردستان دیاری کردبوو بۆ دەستکاریکردنی پاشەکەوتی مووچەی مامۆستایان تاوەکو ئێستاش حکومەتی هەرێم وەڵامی داواکاریەکانی نەداوەتەوە. 21 ڕۆژ لەمەوبەر یەکێتی مامۆستایانی کوردستان لە بەیاننامەیەکدا 5 داواکاری ئاراستی حکومەتی هەرێم کردو، یەکی ئەم مانگەشیان وەک دواوادە بۆ وەڵامدانەوەی داواکاریەکانیان دیاری کرد. دیارترین داواکاریەکانی یەکێتی مامۆستایان بریتین لە پێداچوونەوە بە پاشەکەوتی مووچەی مامۆستایان و هەر 30 ڕۆژ جارێک مووچەی مامۆستایان و کرێی مامۆستایانی وانەبێژ لە کاتی خۆیدا بدرێت و مووچەی مامۆستایانی خانەنشینیش دوانەکەوێت. دوای کۆتایی هاتنی وادەکەش تاوەکو ئێستا حکومەتی هەرێم وەڵامی یەکێتی مامۆستایانی نەداوەتە و یەکێتی مامۆستایانیش هەڵوێسی خۆی بە فەرمی لەبارەی کۆتایی هاتنی وادەکە و وەڵام نەدانەوەیان لەلایەن حکومەت ڕانەگەیاندووە. لەلایەکی ترەوە 18 ڕۆژ لەمەوبەر 8 زانکۆی سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیداری گرمیان و ڕابڕین لە بەیاننامەیەکدا داوایان کرد حکومەتی هەرێم پێداچوونەوە بکات بە پاشەکەوتی مووچەی مامۆستایانی زانکۆ و یەکی ئەم مانگەیان وەک دواوادە بۆ حکومەت دیاری کرد، بەڵام حکومەتی هەرێم وەڵامی داواکاری ئەو زانکۆیانەشی نەدایەوە و تا ئێستاش هەڵوێستی ئەم زانکۆیانە لەبارەی وەڵام نەدانەوەیان دیار نییە. پێشتریش 3 زانکۆی سنووری پارێزگای هەولێر کە پێک هاتبوون لە زانکۆکانی سەلاحەددین و پۆلیتەکنیکی هەولێر و هەولێری پزیشکی لە بەیاننامەیەکدا هۆشداریاندا حکومەت ئەگەر پێداچوونەوە بە مووچەی مامۆستایانی زانکۆ نەکرێت هیچ زەمانەتێک نییە بۆ دەستپێکردنەوەی ساڵی نوێی خوێندن لەو زانکۆیانە. ساڵی نوێی خوێندن نزیک بووەتەوە حکومەتی هەرێمیش تاوەکو ئێستا هیچ داواکاریەکی یەکێتی مامۆستایان و مامۆستایانی زانکۆکانی کوردستانی جێبەجێ نەکردووە. پرۆسەی ساڵی نوێی خوێندنیش لە هەرێمی کوردستان لەبەردەم مەترسیدایە. دوباره سلاوتان لبێت بەڕێزان سوپاس بۆ میوانەکانمان بخێر بێن. مامۆستا ئەحمەد ئەگەر لە بەڕێزتانەوە دەست پێ بکەین، ئەو وادەیە کۆتایی هات کە وەکو یەکێتی مامۆستایانی کوردستان داتان نابوو کە یەکی ئەیلوول بوو بۆ وەڵامدانەوەی داواکاریەکانتان، تاکو ئێستا بۆچی حکومەت وەڵامی داواکاریەکەی ئەوەی نەداوەت؟ بەڵێ، بەناوی خوای بەخشندە و مێهرەبان دەستخۆشی ئەم بەرنامەیەتان لێ دەکەین. تەوان لای گشتی ئاشکرایە کە ئێمە وەکو یەکێتی مامۆستایانی کوردستان حکومەتی هەرێم هەر لە مانگی نوێی 2015ەوە کە نیموچەیدا بە مامۆستایان و دواتریش ئەوە بوو 3 مانگ موچە هەر نەدرا و دوایی ئەوە بوو کە مەسەلەی پاشەکەوتێک کە بە زۆرە ملێ ئەتوانم بە نایاسایی لەسەر فەرمانبەران و مامۆستایان جێبەجێ کرد، بۆیە ئێمە هەر ئەو کاتەوە کەوتینە سەر خەت. تەمان هەتاکو ئێستا ئێمە زیاتر لەو کاتەوە تا ئێستا 22 بەیاننامە و یاداشماندایە حکومەت و زیاتر 4 جار لەگەڵ سەرۆکی ئەنجومەنی وەزیران دانیشتووینە بە ئامادەبوونی هەردوو وەزیری خوێندنی باڵا و پەروەردە بەس بۆ داکۆکی لە مافی مامۆستایان و پارەکەش کۆمەڵی هەڵوێست و کۆمەڵێک بڕیار درا کە هەڵوێستە مەدەنیەکان، بەڵام بەداخەوە یەکدەنگیەکی تیا نەبوو. بۆیە ئێمە ئیمساڵ لە 8-11 کۆبوونەوەی مەکتەبی تەنفیزیمان کرد کە مەکتەبی تەنفیزی سەرجەم لقەکانی تایە بڕیاری ئەو 5 خاڵەماندا کە یاداشتەکە بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و هەروەها جێگرەکەی کە ئێمە 5 خاڵمان هەیە، ئەگەر ئەو خاڵانە هەتا یەکی نۆ جێبەجێ نەکرێ بەڕاستی ئێمە هەڵوێستمان دەبێت. ئەوە بوو ئێمە کە یاداشتەکەماندا ئاراستەی حکومەتمان کرد، چاوەڕێ بووین تا یەکی نۆ وەڵامبان بداتەوە کە یاداشتەکانیش کۆمەڵی داواکاری
ساده مامۆستایانی یعنی ما فی مامۆستایانی پێنج خاڵەکە چی بۆ ئەوەی پێنج خاڵەکە بۆ حکومەت داتەنابووی یەکی نوێ دامانە حکومەت یەکەم ئەوە بوو دەستکاری خشتەی پاشەکە دەستکاری خشتەی ئەو پاشەکەوتەی موچەی کردبوو کە یەکێک لەوانە پاشەکەوت دیاری بکرێت لە کام بانکە بۆ ئەوەی مامۆستایان بتوانن ئەو پاشەکەوتەی کە بە نایاسایی لەسەریان فرست کراوە کە هی واهەیە دەفتەرێکە هەتاکویستا بتوانێت ئەو باجانەی کە حکومەت لە سەریانیشی دواتر داناوە بدرێتەوە و خاڵێکی تر ئەوەیە پێداچوونەوە بە خشتەی موچە بە واتای ئەوە خشتەی موچە نەمینێ بەڕاستی وەکو پێشمەرگە حسابمان بۆ بکرێت ئێمە هەر ئەو کاتەیە تەقریبەن پێش هەشت مانگ پرۆژەیەکمان داوەتە حکومەت پرۆژەی یەکێتی مامۆستایان کە خشتەی موچە بەم شێوەیە بێ کە کەمترینیان لە سەتا پێنج ببڕێ و بەرزترین موچەش کە لە دوای ملیۆن و نیوێک لە سەتا چل بێ ئەو کاتە بەڵام ئێستا ئێمە داوا ئەکەین بە هەمان شێوەی پێشمەرگە بێ بەڕاستی خشتەی موچە نەمینێ خاڵێکی تر ئەوە بوو کە مەسەلەی مامۆستایانی خانەنشین ئەوە زیاتر لە پێنج مانگە موچەیان وەرنەگرتووە خاڵێکی تر ئەوەیە کە بەڕاستی حکومەت چاو بە گرێبەستەکان و هەروەها مامۆستایانی زانکۆ ئەوانە ببەستێ بەڵام تاکو ئێستا وەڵامی فەرمیمان نەدراوە وەزیری پەروەردە پێ لە یەکی نوێیە لە وتەکانیا دەرکەوت وتی هەوڵ دەدەین دەستکاری خشتەی موچە بکرێ و هەوڵشە دەین ئەو ڕوبع موچەیە پێش جەژن بدرێ ئێمە ئەوەمان بەڕاستی بە هەموو شێوەیەک ڕەفزە ئێمە داوامان لە حکومەت کردووە لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بە فەرمی جوابمان بداتەوە ئێستا بە فەرمی وەڵامی نەدا هەتا ئێستا نەدراوەتەوە ئەو کاتە یەکی نوێ ڕۆژی پێنجشەم بوو دوای جومعە و شەمەش و ئێستا ئێمە لە ناوەندی ئەم هەفتەیە وەکو مەکتەبی سکرتاریەت کە دەسەڵاتی ئەنجومەنی تەنفیزیمان پێدراوە دائەنیشین هەڵوێستی دووەم بڕیارمان داوە ئەو بڕیارە جێبەجێ ئەکەین باشە سوپاس دەکەم دواتر دەگەڕێم ملا بەزان بڕیارەکە چییە مامۆستا عادل جەنابیشت بەخێر بێ ئێوە وەکو مامۆستایان ناڕازی ئێوە چوادەیەکتان بۆ حکومەت داناوە ئەوان یەکی نوێیان داناوە ئێوە چوادەیەکتان بۆ وەڵامدانەوەی داواکاریەکانی مامۆستایان داناوە سەرتا سپاس دەکەم سپاس بۆ مامۆستا ئەحمەد بەخێرات نییەکەم بۆم دیدارە ئێمە دەستەی مامۆستایانی ناڕازی لە بەیاننامەیەکدا گرنگترین داواکاریەکانی ئێمە لە دوو خاڵی سەرەکیا کۆبێتەوە وادێکمان بۆ حکومەت داناناوە وادێکمان داناوە حکومەت تاوەکو حەڤەی نۆ بەدەمدا و داواخوازی مامۆستایانەوە بێ کە بریتیە لە دوو خاڵی سەرەکیا کورتمان کردێتەوە بریتیە لەوەی کە حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی پەروەردە لە خشتەی و یاخود بڵێن سیستەمی نوێی مووچە دەربێنێت کومە ناوە ناتوانین نای بڵێن سیستەم ئەمە سیستەمێکە لە مووچەخۆرانی هەرێمی کوردستان ئەکرێت دووەم شایستەداریەکانی مامۆستایان بە شێوازێک کە شایستەی مامۆستایان بێ بگێڕدرێتەوە ئەم بڕیاری ئێمە لەوە سەرچاوەی گرتووە پێمان وایە ئەم قەیرانێکی ئێستا لە هەرێمی کوردستانە هەیە قەیرانێک بەشێکی زۆرێک لە زۆرەکان دەستکردا قەیرانێک کە حکومەتی هەرێمی کوردستان وەکو فشارێک بەکاری هێنێ بۆ سەر هاوڵاتیەکانی خۆی و قەیرانێک کە ئەتوانین بەشێک لە دەرهاویشتەکانی پەیوەندی بە سیاسەتی نێودەوڵەتیەوە هەیە لەم هەرێمەیە ئەتوانین بە هەردوو جۆرەکە بڵێین قەیرانەکە خۆی جۆرێکە لە قەیرانێکی دەستکرد سزادانی مووچەخۆرانی هەرێمی کوردستانە ئێمە لە ماوەکانی ڕابووبە لە مانگی دەی ساڵی 2015 کە لە کاتی خۆی 25 ڕۆژ خۆپیشاندانمان کرد زۆر کات لەو خۆپیشاندانانە دەمانگوت قوت و ژیانی هاوڵاتیان بەسراوە بە کورسیەکەی سەرۆکی هەرێمەوە ئێمە ئەتوانین بڵین هەموو حیزبەکانی هەرێمی کوردستان تا ڕادێک هەر کەسیان بە پێی قورسایی و سەنگی خۆی بەشدارن یاخود تاوانبارن لە ئەو ناڕەحەتی کە ئێستا خەڵکی هەرێمی کوردستانی تیا بە تایبەتی مووچەخۆران و فەرمانبەرانی تیایە لەبەر ئەوەی کاتێک کە بەگەڕوونتە بڵین پارتی دیموکراتی کوردستان قوت و ژیانی هاوڵاتیانی بەسەو بە کورسیەکەی سەرۆکی هەرێمەوە ئەمانیش لە پێناوی دوو دەنگی هاوڵاتیانی هەرێمی کوردستان کەوتوونەتە عینادی کاتێک کە تۆ ئەزانیت ئەم ململانەیە و پێ ناکرێ ناکرێت قوتی هاوڵاتیان خەیتە ئەم ململانەیەوە دەتوانین ئەم ململانەی سیاسییان بە زۆرێکی تر بکردەیە کە هاوڵاتیان لەڕووی ناباجەکان جیاوازی داواکاریەکەی ئێوە وەکو مامۆستایانی ناڕازی چێ لەگەڵ یەکێتی مامۆستایان داواکاریەکان تەنامان داواکاریە ئێمە ئاماژەم پێیا داواکاریەکە ئێمە بریتیە لە دەرهێنانی وەزارەتی پەروەردە لە سیستمی نوێی مووچە لەوە لە بەیاننامەکە
اشا اما جمان بياو اما الريزي او وادي اغرين كبداخو وادكش طوابو حكومه هرمي كدوسان ولام يشتي مصاني كدوساني ني ايوا اما دكي واش تاونا بحكومه وادكي اما طوابيتي ودارين اما ويكتي مصاني جبيك وهاري كاريكين بو فشاركي مدني غورا وسر حكومه هرمي كدوسان بو اي حكومه هرمي كدوسان اقري يشتي مصاني بيوي اتواني ام فشار سرتاسري بي چونك اوان البتايبتي لدفري هوليرو دوهوك لقيان هي اتواني نراتي كان اما الرخلاوي كي راغاندراوي الرسمينين اما دستي كي مامسانين كالسر شقام دروزوين ايوا تانا لسونو سليمان تاعك هاول مان داوا بلبها ويجين بو ناو شكاني هوليرو دوهوك او كي اما نما اتواني وليت دست دروز كاين بوندي بو بارودو خو هي كلمه هي نك بيندي بو كلمه مامساين رازين يا اتوان بلم استال هرمي كودستانا موچا خورك فرمان بري مامساي كي دزنا كي لم بارودو خا رازي بي همينا رازيه بلام پیوندی کلوی نارازات یکان رگ نخلاوا پیوندی بو بارودو خ امنی و هیا کلوی بر و ابرت بالا سپاس انا کوم دوه تر گرام ولای هر دو برستان اگر بسین لای هور بسین هور لای ماوستا اردلان ماوستا زور سپاس بو بجدارید ل برنامه کماندا اگر خسر سر دوخی ماوستانی زانکوب کینستا ماوستانی زانکول چ دوخ یک دن وایبم بارودو خو پیشبینی دکن ماوستان امسال دوام کن ل زانکو کانری میکروسان زور سپاس لو جنابتان رزم بو ماوستانی برز وکش اشکرا للای همو خلق سیستمی بناو برینی موتا یعنی سیستمی بناو پاشا کوتی موتا که بنا یاسایی در کرا ماوستانی زانکوش یعنی وزارت خویندنی بالاش بگشتی همان معاناتو همان چشان هیا راستا سیستمی پاشا کوتی موتا بو او بو که حکومت هرمی کردستان لقیرانه بلام استا ما هم من دزانین قیرانه کن اگر بردوامیش یه بخونه کره قوتی خلق ببردره دوال دا ما مستا بکی دوام بکا دوال دا فرمانبر بکری دوام بکا بلام لبرانبر دا کری کارکی ور نگره وک اشکرای همو من دزانین که عقده چی بابلین قانونی هیا لنیوان حكومته فرمانبر بل او عقد ياسايا ببي اوي للبرلمان يان ببي اوي لانجمني وزيران وزيري دارائي بجدار بي لبريني موتا بناوي باشا كوت او بريارة بناها سايدرا دوخي ما مستاني زانكو وكموتيني توجكاني ديكا دوخي شي زور ناهموارا براستی ماوستای زانکو دو جار توشی گرفت بوا یک لبروی وزارتی خویندنی بالا زورک لبر پرسان وایان حساب کردوا که رژه موتی ماوستایان زور برزا وکو پل بالاکانیان حساب کردوا اندامانی پرلمانو وکو دادور برزکانو وکو بریو برگشتیکان بلا موانی لراستی دا او داتانه دا وزارتی دارایی هیا ماوستای زانکو من هیا موتکی زور اسایه بلان با رژه 165 زیاتر متهم بریوه بله هر وها ماوسانی زانکو یش شکل تایبت مندکان یعنی اوی کنات و ان کاری چتر بکن چونکه ماوستای زانکو یا ماوستا له وزارت خویندنی بالا بغشتي کدا مزراوه لسرخ یا سایق دا مزراوه کپی گوتری راجی زانکوی مبزلی خو ترخان کردنی ماوستای لو کاری زانستی بلان يعني او جوازي متيشي كهب ولا قال بلكان ديك يا فرمان براني ديك اللي بر ابو كما مستاي زانكو كاري توجني وشي هي وكاري وانا وتنوشي ما مستاي زانكو كانت واني كاري شي تربكا تون بتواني وانا بليتوا استا اما همو ما مستايان زانكو خمي او معنا تون بتوانين ببي موتا ببي اوي كا اما هرشي جياني خو مان مان لسرا باسهاي بجين تون بتوانين قتابيه كان مان فير بكين يعني كاشتيك لإرادة إنسان نبي ناتواني تو داوي لي بكي كار بكي بو اما دنجي نارزاي ما برز كردوتوا لقل ما وستاياني لقل يشتي ما وستايان كا هما اما بشي چين لوان اروها لوزارة خويندني بالا لبستو ششي دو ياداش نامي اكبر اسكراو لو انزماني وزيران تيدا ريجي باشا كوت كا قرانكاري بسر دابي بونمونا موسي ما وستاياني زانكو
بکریتا او بشی که ابردری بناوی پاشا کود بکریتا کمتر لسه تا 25 و هدا سطح هفته مصور بود زور باشه ما مصطا بله اما پشتیوانی لوی اکین او دواکاری من لوی بله بله زور باشه برزد بعض لو دکی که ما مصطایانی زنکوش دنگی نارضایتیان برز کردو تو بله ما هز نکن که او دنگی نارضایتی لنا و ما مصطایانی زنکو دا زور برز نیه خود لاسی پیوزدانی او دنگ نارضایتیه بله براستی دنجی نارضایی ماموستانی زنکو زیوازی چی هیا بحکمی پیگا علمی اکیان و بحکمی او برپرسیاریتی که لسرشان یعنی بلام دنجی نارضایی بچوک نیه اما گروپی چی ماموستانی نارضایی من هیا لفیسبوک لوی را پرسیک من کرد رژه بر رژه چی بسی پرسیار آیا اما بایکوتی دوام بکنی لسرتای خلی دومی تاخ کردن و کان یعنی لسرتای دوام یعنی هر بر دوامی ل دوام لبروی حکومت مفلی سبب رین بلام سطان و تو ششی ما مستعان لو را پرسیا لقل آن ک بایکود بکره لدوای تاخ کردن و کان بو اما دنج نارضایی کمان آوانیه هشتان دوام دانه هاتیه اما تصوری او اکین که او یادداشتی وزارتی خواندنی بالا لانجمنی وزیران ولامی هبیان او بدواداتونانی یشتی ما مستعان ولام بدري تو او رژه ما مستعان که ناراضین یعنی لگل بایکوتن بپی او راپرسی در فیسبوک زور باشه ما مستعان و هم ما مستعانی کردستان تیدا بشدارن هر وها استا ما مستعانی ناراضی هم برین او ما مستعانی که داوای گوران کاری کن لپاشا کوتی موچا بنیازین و اخکار لسر یاداشتی که کری که همو ما مستعانی کردستان تیدا بشدار بن لسر تا سری زنکو کن لرگای بشکان و ماستان رای خواهم بلند دواتری برز بگیره تو با سرکاتی زنکو کن دیسان لبی با انجمنی وزیران با رگای وزارتی خوندنی بالا اما نارضایتی کن من حل گرتوا با اوی بزنین آیا ولام ادرین اوی یا نه اگر نظرنی ما مستعان لگل اون که بایکوتی دوام بکره چون که ایمان نتوانین بردوامی بدین با پروسی خوندن لبر اوی موتکان من با رژه چی زور زور براوه و لکاتی خوشی نه سر رای برانکی و ایمان دوای اوی اکین که او موتشی براوه یا بناوی پاشکوت لا بانق دا بندره با سیستمی اوی پیرین حسابی بانقی هر ما مستعان که پیشتر ایمان بچک موتما ورگرد رجی بناو پاشا کوتا که من بدریت اوه بله سپاس تاکی مروح کاری دیگش من هی یک لوانه اوه او بله سپاس ماموستا دواتر دگرم اولای برزید کاتی زیادر پیلین ماموستا احمد سبارد با اوی که برزید اوی شنو تان دانا و بو ولام دانا وی داو کاری کن تان حلویسی دواتر چیه مثلا دوشم برزید اوکو ایشتی ماموستاین کود ابنوه برارکتان چیه یعنی دوشما؟ اما طبعا وکو یکیتی ماموستاین نوینری ماموستاینی زنکوشین که زیادتر لە 8000 ماموستای زنکو هیا بوی دستخوشی لوانی شکین بلان به نسبت مسئله هلویس که الان تایی چی نو طبعا دوام حفده نویا که دست بیکی خویندنه اما لیشی نو حتا حفده نو تن اگر یک من دانا و تن بریار یک وکو انجمنی تنفیزی سرجم لقکان پابندین بصراحت یه من روشی دوشم دانشین اگر جوابکن ندرایوا یه من قناغی دوام من اوه یکا بایکو گردبونوی کی سرتاسری هل لزاخو تا خانقین لسنوری همو شارکانو همو شارو شاروسکانی یکیتی ماموسان انجام دادین بو اوه ولام بدریتو اگر ولام ندرایوا او جا یا ما هتاکو بایکوت کردنی دوام او بریاری سرجم اندامانه استاتا او کو دوشم اگر ولام تن ندا ای ول همو شونه که خوب شاندن دکن ای مل روجی دوشم بریاری دوام جبهه اکین لوی بریاری دوام چی از خوب شاندن بریاری دوام خوب شاندن او گربونوی سرتاسری له همو شارکان باشه بلان پیتن و له همو شارکان جبهه دکری بل لراسی دما یک تیم ما حسین استا پتن و اتاکو تای به کود بنه و همو لیستانی که ناوی چیتی ما حسین ده؟ اما توانی و مانه لکوبونوی یانزه هش براستی ده کودنگی اکیا که اما لیرو سپاسی سرجم برپرسی لقاکان اکین که هموی توقع یان کردوا که او حلویستانه یک یک لدوای یک زیبه زیبه کریه اگر زیبه زیبه یان که لگل من بون زور چاکه اگر نه او کاته اما حلویستی تر مانه بید باشه ایسا بخوتن و کندمانی سکرتاریت خوشتان برواتان به اوه که تاکو تایی بیه که اوه نموتن تداخلی حزبی نبید
والله او كاتا اتوانين بريار بدين اتاكو استل قال هاتونا لبيانامكيا كبريار ماندا او بيانس خالا او بيك دنجي كردومانا هلويسي دوميش يا ما تاوري اكين يعني اولا يعني كلستي بلين يشتي ما مسان هيوا دارين كبابندي بريار كان يا بن كتوقيع يان كردوا اگر لقل ما نبون براستي اما هلويسي خومان جبزي اكين تاوري او ناكين بلان يا مريزي دبي بهمومان وريزي او واجو بقنين ك لا محزري هشتي يعني زي هجدان دراوه باش كبراسي هشت لسركوي او اجراني او هموتان امزاتان كدو هموتان امزاتان كدو تنانت حتاكو بايكوت كردني دوامش اوش امزا كراوا بلام يا ما اماني قوناخ بقوناخ لقلي بروين كهمو لا انا كان هي وادارين براستي امزار نامانوي دفريك زرن من بيه دفريك تريش بو شوينه به هر سنه دفری لای هولیرش هفته سه روز دوام کرا و براسی و ما مساین براسی با عام به طاقتن بلهم شوازی تعامل او اسلوبانه فرقی هيا یعنی که حکیم مساله که هر اونیه هر است سیر وزارت پرورده که هیچ پلانی امسالی نیه هیچ پلانی چی نیه دبی امسال 17 میلیون کتاب طبع کرابیت 1100 عنوان کتابی اویت 17 مليون هتاكو يسه هيچي ديار نيا كأما صالانة دا لبشوي قوريا هموي توزيع كرا يسه لقتاب خانا كان كتابي كون توزيع كراوا كتابي راهنان هموي دسكاري كراوا همو صالي لمطبعكي لبنان 20 مليون دولار أدرابا طبع كردني 1100 عنوان كيستا او مطبعية داواي كردوا اقبا دا مليون دولار يشبه ايكا باشا چون 20 مليون لسل دا عقدي لقل كراوا اما جي برسيارة تنقلات نية تعيينات نية إمسال يعني وزارات هتاكو إستا هيت بلانكي جيبزي نكردوا زياتر لا تن هزار ماموسا داواي مولاتي بيموچي كردوا كمولاتي بيموچي كش براسي او ظلمكي غورة كراوا لهشت هزار ماموسا زانكو هزار ماموسا زانكو داواي مولاتي بيموچي ان كردوا زوربي اتسن خواندين اهلي وهن يكشي او تاخوي نقلي بغا كردوا سر زانكو كاني بغا وهن يكي شونا بودره وی ولات اما کارساتا پاره که بس ماموسایان وزارتی پرورده خو من 13000 ماموسا مولاتی به موچی ورګتو ام سال وزارت سیر کی لو بریاری که بریاری اویدا وک خویندنی داوا کردنی خویندنی به موچا پاره که هتا مانگی تقریبا 15 دبو ام سال کردیت زو د به تاویل مانگی نو روزانه له همو شارکان لسی تا تل مولاتی به موچه تقدیم کړی زوربې ماموساکانش پسپورین یعنی لبشی پسپوری ایسته وزارت علی اما نابه جيبه جيب کین زره له قطابخانه ادا باشه به ربع موچه ماموسان چون دوام کن خالی کی تر اوه مولاتی به موچه دو ساله ام دو ساله ک مولاتی به موچه به ماموسان ادری بده خو دو ساله ک به خدمت حساب نیه و ام بریارش بریاری جماره 418 سال 1980 رژیمی بعثه کلا انجمنی لا برلمان العراق و برلمان كردستان الغا كراوتوا بلان سرجم شلون شلون يعني مدام الغا كراوتوا الغا كراوتوا وزارتي پرورده كرب برياركي بعض دكات اي ما ياداش يك ما داوت وزارتي پرورده و اگدار ما كردوتوا كاما براسي خطرناكا بكتابي الرسمي داوانا بي لچواري هش تا يسا والله مينيا وكو يشتي ماموسيان وكو سكتارية ماموسيان داوا ما كردوا لو ياداش دا داوا ما كردوا او بريارة جيبجي نكري و ماموسانیش وکو سرزم فرمان برانی هریم پیان سالی پی بدری و پیان سالکش بو فرمان بران با خدمت حسابا باش او کاری چیه که بریار برز دلی بریاری رژیمی بعث و لکردستانی لغا کراوتو بو وزارت پروده پنای بوده باتو وزارتی پروده با مصلحتی خوی اوه مصلحتی ماموسانی ناوه و ایلا پیشتر وزارتی پروده بریاری دابو لدوای 2004 اوانه سی سال بو ماموسان بیموچه استقلال پارکوا دو ساله به هیچ حساب نیه با خدمت. بلام سرزم فرمانبرانی کردستان بویان هی پیان سال بیا متصورگرین لسریک و با خدمتش با خانهنشینی ان حسابه. یه مکتبه کمان عرصه وزیری پرورده کرد و وزارت ایسا ولای میشینیه که امش نه عدالتیه برانبر کرایوا. لطواری هشت 2016 و کمالتی بیا متصور مافیا کی سرچشته بدري با ما مستعان. به هیوانه بیا سالکه. ولا ولام دانوی
هتاکو ایستا اما تاوری ولامین بلام هتاکو ایستا ولام ندراو تو اما رونکرنمان ویستوا ل انجمنی وزیران اما چیه بریاری کی رژیمی بعض بینی لسر ما مستعانی حریم کردستان جی بجی بکی یعنی کارساتک هر اونیه یعنی وزارت خوی الی لکوی 7000 قطابخانه لسطا 50 قطابخانه پی سی بنوژن کرنویا اما کتابی خوی وزارت هی خشتي 2016 2015 وزارتی پرورده 3000 قطابی پاره که وازی لخویندن هی ناوه زوربه بنراتی حتی نوی بنراتی خویندن اجباریه حتی کسی یک کس محاسبه نکراوه 195000 قطابی پاره که راسب بوا اما نابی حکومت بپرسیتو لوزارت اما چیه؟ لکوی اوه؟ لکوی کمپیوتر 50000 کمپیوتر لخویندن گاکان هیا زیادر نه 19000 کمپیوتر عاطله اما خشتی اوانه بلام تارسر کراوه يعني تشيشكان هر اولية زياتر تقريبا سطو حفتا وشش قطاب خانه لكابينه ولقرة امانه كارساته براسي سباستك دواتر اقرام ملاي برز ماموس احمد ماموس عادل اقرام ملاي برز سبارد بوي که پشتر پسیارون بو چه اولغل ايشيتي ماموسان تاو همانگی ناکنم داو کاری کتان ناکن بيكو و موعدی وادي که بو حکمشتان ناکن ناکن اوانی که ما موسا احمد حزکم سرتا پیش پر علامه پسره که برز اما جی بو قسانه که ما موسا احمد اما جی پی او اما گینت او در انجامی کلم ولاته کارسات یک بر روایه لهر ولاته که پرورده پاکی که و تواوی اولاته پاکی که وید چو که پرورده و خویندن تاک وزارت پیوندی تاک بتاک بتاکی هولاتی امولاته و هیا هیچ مالک گتوانی بلین زول لصدا حبتا بو هشتای مالکانی امولاته پیوندیان با پرورده و هیا بوی کارساتی که گوره لپرورده بروی امسال زیادش کارساتا که قلتر ابیتوا بوی تنها ارکی ما مستایان نیا که بم ارکا هلسن بوی من لیروا داوال دایکان و باوکان داوال كسوكاري قتابيان داوال زاناني آيني داوال همو كسيغا كم كخوي بدل صوزي بروسي پرورداء زانيت بيان السر خل لقل ما موسيانا پش گيري داوال راوكاني ما موسيان كان اما كاتيا كالين پروردا لخطر آيا برو هل دير الروين دل نيابن امصال اگر بجير فشار بفشار بيت ياخد بها الرشا بيت ياخد ما موسيان با سوزو بزی خوان بیب سنو نا هولا کانی مالا وتنوا خوان نیکی زور پا کوتا خوان نیک ابید که تنها بر رکد نبید خوان نیک که کتابی تیا نبید پرتوگ نبید وکم اموسا اما شی پیازو جایدی جا اما شمان پیاوا لحفه ملیون کتاب حفه دانی لی چاب نکرا بی خوان دین قطاب خانه کان من نبید خوان دین اموسا من نبید قطاب خانه هیا لسنوری پارزگای سلیمانیه لآمادیه لشصد قطابی سیانزه ماموس دوانزه ماموسای میلاکی هیا پیویستی به 26 ماموسای وانه بیجه تاوکو ام ساعتا که قصر اگر برنی ساگم یک ماموسای وانه بیجنی آمادانی بچی وانه بلتوا لبروی حکمتی حرمی کردستان بو وانه یک 2000 دینار ایاد که بو ماموسای وانه یک بلتوا 2000 دینار ایاد که منالک لگونجل لساعت که لددقی آخر جیب کاد بویا حکمتی حرمی کردستان با پلان بیان بی پلان بیت خریجی بین رخ کردنی خواندنو زانستو زانیاری لم هر میا استاپ تابیان تأکیدم لوا حکمت یرانی کردستان با پلان خریجی بین رخ کردنی خواندنا استاپ تابیان بی مال ما مصاب چی بخوانم استاپ تابیان الان اگر ایما بخوانی نوکو ایو من لیه اسا قول گلند قسیگ لناو خلقا بلاوا علی او کسی سالک زوتر واز لخواندنی نه سالک زوتر دولا من ابیت صالح زوتر مثلا وایلی هاتوا خواندن شهاده برنامه امانه نرخینا ماوا چه وایلی من کدو حکومت هرمی کردستان حکومت هرمی کردستان بو اتوانه بس 3 ساعت خو پیشاندانی پولیس و زگان اینا خو موچه زگان اینا خو چاپ کات بو چی اتوانه حکومت هرمی کردستان موچه 240000 فرمانبر و بیشمرگی وزارت بیشمرگ بده و پی امریکانی وزارت بیشمرگ لم 240000 43000 بیشمرگ حقیقی اویتری بن دیوارو به حمایت برپرسکان برپرسه لام ملاته 3600 کس فوجی پاسوانیه لسر وزادی بیش مرگ موشی بوره گری برپرسه لام ملاته برپرسی کی زور ساده 1000 کس لیوای پاسوانیه دی بوی بو حکومت بو وزارت حکومت یرمی کردستان اتوانه موچی ام بن دیوارانه بدات بلام ناتوانه موچی ما مسان بعد اما لکات یکدا موچی ما مستایان کمتر لموچی همو هیز امنیه کان پولیس یک رز و حرمت می همو کسو براو قسمان پولیسا پولیس یکی درجه یک یکم روش تعینه به موچکی لما مسته یکی 15 سال زیادره بو یک قیرانی که گوره بر رویل سیستمی پرورده یا قیرانه که لو بر رویل که خوندن بین رخ کراوا ایمو یکی تی ما مسته یعنی سالی پر همه هنگی من هبوا
بیکو لبستویکی یکی 2016 لقی سلمانی که تیم مصیانی کردند بیکو برنامه که آبش من در کرد و بیکو بریار من دا بایکوتی هلاکانی وانوت نوب کن. امسالیش اما امیدوارین که تیم مصیانی کردند تا امسات هلوستکان من لزورشتن لیکو نزیکا بلام اگونجل هنشتن لیکو دور بین اوش بو اگررتوا یکی تیم مصیانی کردند اگونجل استکیم مصی احمد تیا توان بار نبید اما مانگ بچی لمانگی چواره لمانگی سیار مصیان بردونا هلکانی وانا اوتنوا با او بردنیانو نا هلکانی وانا اوتنوا نموچی مانگی نو ادریه او مانگی نو هاتوا که از سقسر اگل بررسه که این سی نوی 2016 اصلا نیوموچه مانگی نوی 2015 نتلاو دلاکی تلاو حسن ام جمله شو که خوی بلن بر پرسکانی هم هرمه بکردهی پروردین وکان معنی شوینن بکردهی وانی درو علینو چون؟ وانی درو علینو باوی که روشانه درو من لگل آکن درو لگل هاولاتیان آکن اصلا من علاقه خوم عفو من علاقه خوام لبوم یکی بنرتیا روزی که خریدی ام موبایل بوم داشت کیلا کردم و توی باوک بوم که وقتم هر جواب وقتم باشه بسچاو هر بوم نکرد توی باوک لبوم یکی بنرتیا تو جلال حکمتی هر لی بسچاو هیز نکید بکر دی اما نوانی درو علینو پروردین و کانش یانن بویخ ارکی همو هاولاتیانه لبشم ارکی روشن بیران زنایانی آینی خم خورانه بدست نشواندنی ام پرورده و بیان دنگ بله سپاس تکم بله بینرانی برس ناو بریک وردگین دواتر رسین و شاری هولی دای ماموستا اردلان دوی ناو بریک دگرین اولاتن لگل ما بگین ناو برای سلامت نبود برزن ماموس اردلان گفتن ولی برستان بدیاری کرای او دخی که است ماموسانی زنکش تیم او کماموس احمد باسیل وقت که زیاد مثل 1000 ماموس تالکویش 1000 ماموسای زنکو دعای مالاتیان کدوم پیدوه بمشیواز اگر ولامی دعو کاری کنی ماموسان دید تو که مسئله دستکاری کنی خشته پاشکوتی میشه دام کردن پیدوه کاری که است مال زنکو کنری میکردن بله از آنی پیش اوی باسی او بکن استا لزنکوی بابل ماموستان نارزایی در برنماوی چند روژه که لبر اوی لقا پرلمان عراق خریچی در چواندن یا تعدیل کردنی قانونی خاننشین ماموستان لوی نارزایی در برن که پیوست زیاوازی بکره لنوان
خانه نشین بونی مامۆستایانی زانکۆ لەگەڵ خزمەتی فەرمانبەرانی دیکە چونکە مامۆستایانی زانکۆ کە دامەزرێن لەسەر بنەمای وەک پێشتر باسم کرد ڕاژەی زانکۆیی یان خزمەتی زانستی دامەزرێن واتە مامۆستای زانکۆ پێویستە جگە لە کاری وانەوتنەوە کاری توێژینەوەشی هەیە ئەوەش وا دەکا کە مامۆستا نەتوانێت کارێکی تر بکات بۆیە ئێستا لەسەر بنەمای ئەو بڕینی مووچەیە بە ناوی سیستەمی پاشەکەوت بەو ڕێژە زۆرەیە ئەکەید مامۆستای زانکۆ ناتوانێت وەک پێویست دەوام بکات لەبەرچێ لەبەرەوەی هەڕەشە لەسەر ژیانی خۆی هەیە کەسێک کە نەتوانێت بە ئاسایی بژی چۆن نەتوانێت کارێک بکات ئەگەر ئێمە نمونەیەک بێنینەوە کاتێک کەسێک لە کۆمپانیای کارەکە ئەگەر خاوەنی کۆمپانیاکە مستحقاتی بەرامبەر بە کارەکەی نەداتێ ئایا کەسەکە ئامادەیە دەوام بکات لەو کۆمپانیان کار بکات بەتەکید نەخێر بەجێ دێڵێ وەچێتە شوێنێکی تر ئەوە لە کەرتی تایبەت وایە لە کاری ڕۆژانە وایە بەڵام لە دەستگای یاسایی و یان برین حکوومەت عەقدێک هەیە ئێستا حکوومەت عەقدەکەی پێشێل کردیە هەر بۆ زانیاری بەڕێستان نازم ئاگادارن یان نا ئێستا حکوومەت وەها خۆی بێبەری کردیە لە فەرمانبەران بەگشتی کەوا دەکا داوای لە وەزارەتەکان کردی هەر یەکەیان داهاتی خۆشیاندن خۆ بڕێوەبردن بۆ خۆیان دابین بکەن بۆیە چەند ڕۆژێک پێش ئێستا وەزارەتی خوێندنی باڵا کۆمەڵێک ڕێنمایی دەرکردووە بۆ نمونە ئەگەر کەسێک بیوێ مامۆستایەکی زانکۆ توێژینەوەی زانستی پێشکەش بکات دەبێ بڕێک پارە بدا ئەگەر مامۆستایەک بیوێ فۆرمی خوێندنی دکتۆرا پڕ بکاتەوە دەبێ بڕێکی زۆر پارە بدا تەنانەت ئەگەر داوای پشتگیریەکیش بکەیت بۆ دەستگایەکی تر دەبێ پارە بدەیت جگە لەوانەش حکوومەتی هەرێم ئەوەی لە وەزارەتی خوێندنی باڵا داوا کردووە کە پێویستە هەر قوتابیەک لە داخلی یان لە بەشی ناوخۆیی پارە بدا یعنی بەڕاستی ئەوە کارەساتە کە حکوومەت حکوومەت بەڕاستی بە تەواوی خۆی یعنی وەک ئەڵێن خۆی لە دۆڵێکە و فەرمانبەران و موچەخۆرانیشی لە دۆڵێکی ترێن لە ئاساسیشدا فەرمانبەر بزوێنەری ئەو دەسەڵاتەنە باشە مامۆستا سەبارەت بەوەی کە پێدوایە بەم باردۆخەوە مامۆستایانی زانکۆ بەم باردۆخە توان داوام بکەن یان نا بەم باردۆخە ئەکید ناتوانن چونکە نەما مۆستا ئەتوانێت خۆی یەکلا بکاتەوە بۆ وانەوتنەوەکەی ئەوە واز لە توێژینەوەی زانستی و کاری لیژنەکان و ئەوانە بێنە یعنی تەنها ئەرکی وانەوتنەوە مامۆستا ناتوانێت وەک پێویست خۆی بۆ ئامادە بکات هەروەها قوتابیەکەش لەبەر ئەوەی بابی قوتابیەکەش فەرمانبەرە ئەویش مووچەی بەناوی پاشەکەوت براوە و دەفێکرێی داخلیش بدا ئەو ساڵ چەندین قوتابی خۆمە پەیوەندیان کردووە بەتایبەتی ئەوانەی لە شارەکانی دەوروبەرن کە ناتوانن دەوام بکەن کە مەترسی ئەویان هەیە خۆ ڕێبەریان هەبی لە کاتی دەوامی زانکۆیی چونکە وەک ئەزانن ئەو قەیرانە کە هەندێکیان سیاسین هەندێکیان بەهۆی شەڕی داعشەوەیە وای کردووە تەنانەت سادەترین ئیشیش دەست ناکەوێت ئێمە مامۆستا چۆن بتوانێت وانە بڵێتەوە مامۆستا و کاتە ئەتوانێت وانە بڵێتەوە کە هەموو ڕۆژێک چەند سەرچاوەیەکی زانستی بەکاربینی بۆ ئەوەی بتوانێت وانەکەی ئامادە بکات مامۆستا پێویستی بەوەیە ڕۆژانە ئەنتەرنێت و تەکنۆلۆژیا سوود لێوەربگری ئاخر مامۆستایەک مووچەکەی وەک ئەو مامۆستا بەڕێزە باسی کرد دەستکاری مووچەی بنەڕەتیشی کردیە یعنی مووچەکەی بەشی ئەوە ناکە کری مۆلیدە و کری ئینتەرنێت و خۆبژێوی بکە چۆن بتوانێت وانە بڵێتەوە بەڵێ زۆر باشە مامۆستا سەبارەت بەوەی کە وەهاز ناکەی کە مامۆستایانی زانکۆ یانی کەمتر فشار و دەنگی ناڕەزایەتیان هەیە بەرامبەر بە حکوومەت بەرابر بە مامۆستا بەراورد بە مامۆستایانی قوتابخانەکان بۆ نەوەی خۆپیشاندانمان بینی گرتبوونەوەمان بینی بەزەوەی کە مامۆستایانی زانکۆ بۆ تا ئێستا مەسەلەن فشارەکانیان لە ئاستی پێویستدانە یاخود لە نێوان هەموو زانکۆکان بۆ نمونە لە هەر چوار پارێزگای بڵین لە هەر چوار پارێزگە کەریم کوردستان هەماهەنگیەکی تاویان نییە بۆ داواکردنی مافەکانیان بۆ زانیاری بەڕێزێت ئەو مامۆستایانەی پارساڵ لەگەڵ ئەوە بوون کە پێویستە دەوام بکرێت لەبەرەوەی
حكومات مفلسة يعني رجعي دهاتي نود زور كما أوصل أوانا بيشنجن لدنجنا الرزاي تونك حكومات خواني بليني خويني بو كاتي كبار سال بليني بهمو فرمان براني خوي دا بوي هر كاتي رجعي فروشتني دهاتي نود زياتر بو أوان بيداتونوا كان بس سيستمي باشا كوتي موتا بلام او كات اگر برميلي نفت ب 25 دولار و كم تربو اسا خو نزي كي 50 دولار يعني دو برابر زيادي كردوا اي لبرتي اسا رجي باشا كوتي موتي شي مامنا وندي 165 بو ناكريت با رجي باشا كوتي كباب كري با 125 خو رجي دهاتك حكومه لبروي رازغونه بو اسا رجي ما مستعاني ناراضي له نوزن كوش زياد بو هروها ما مستعاني زن كور رجي ان كم ترا اگر پارسال لسنوری که دنجین رضایی ها بوا ایستا لهموش وینه که ها چون که ایستا اما او گروپه فیسبوک من او یاداشتی هشت زنکوی که هر سی زنکوی که هولیر زنکوی دهوگ بداتا بر رجی 1996 لگل اوان که لسرطای دوام که که تا پاش ججن و بیستو آنده نو همویم حلوستی زدیان هبه لسروی که نتوانن دوام بکن بله پاساوکش زور زور واقعیه یعنی لبرونیه اما بارو دوخ لبرتاو ناگرین اما پیمانوه دولاتا ازمنیه بلام اما لوا یا موسان بزوری لوا دلنیا بوینا که بله دهاتک هیا آیا لبرتی حکومتی هرم با ریجی او بناو پاشکوت داناتی توا بله خو اگر قیرانی دارایی ها بو لکاتی دا بزینه نرخی نوید ایستا نرخی دوید هستا اوتوا بله سپاس براول باوی پیشتر ها بو بله خو اگر قیرانی دارایی من هیا ایستا اما زور نعدالتی هی لولاتی یعنی زور شد هیا مثلا بو نمونا وک اما مستابر رزا باسی هزا کان خوی کرد یعنی لا موتی دادورانی بر رزیش به همان شوا متکیان برز بوا یعنی انسان هست بوا ویک هم مستعان او هستیان لادروز بوا تنها او تینانی که دل صلات بو پراستنی خوی بکاریان دینیان پیوای اوانا کرتی چان لبردستا وکو دزگا دادوری کان یا وکو دزگا امنی متکی اوانی رجی برز کرده وا بلام موتی ما مستعان بگشتی و ما مستعانی زنکوی بطایبتی پیوای هست زورا خود انا زمین سیستمی پرورده کار له همو خزانه کا سیستم زنکوی هم خویندنی زنکوی تو او کری سیستم پرورده یا اسا زورنی خوین کارانی زنکو هسته ال دروز بو کاته که اتو به خویندن و شهاده ورگرتن استحقاق علمی خود ناتوانی داهتی خوب جی پیدا بکی بلا زو سپاس بخوینه بلا سپاس ماوسا بلا سپاس ماوسا درفتمو بلا انت هلا الان ما مستعني قتاب يعني ايش ناتوان الدوام كان بالله سباس تكين ما مصد واتر كاتب دغرين ولا برز ما مص احمد كاتمان كم ماوا سبارد بو بالينيكا اي ولا قال حكومه كوبونو هجارك لكوبونو فرمي بالينا بيدابن ك نيمو تشكتان بو سيرف كان و دسكاري مو تشكف كان بالانا كان بدسر بالي ما تشارج على قال انجمني وزيران دانشتين ل 24 يك ك لقال سروكي انجمن وزيغركي وهردو وزيري برودو خندني بالا بلينيان دا بزوترين كات يعني بزوترين كات حفتيك دواي اوا كان يوم متسكا بدريتو و هر دو مانجاري كيش دسكاري خشتي متسا بكري لقل برجبونوي پاري نوت بلام هتاو كي سوا مانجي نويا هيج بليني كيان جيبا جي نكردوا و امسال اوا نو مانجا ما مستايان سرجم ما مستايان دو متسي تواول جتراوا چون يعني بكوي حود متسكي تريش هر نويكا دو موچه تواور گتراوا و ما مسایانی خویندنی بالاش موچونی و یکیان ورگرتوا او نو مانگا موچه نیو ربع موچه توزیع کرد کوی که توا موچونی و یکیان هی ما مسایانیش امسال دو موچه اکا بداخه و کبراسی اما اماجه بو اوی که پروسی پرورده و خویندن لای امانه براستی هیچ حسابشی بو نکریو ریزی بو دان ندرید نکروا باشه باشه لکومونو کم برپز بالانی پیران کنی موچکا زو بدری تو مثلا همو سی روش جاره کش موچه سروکی انجومنی وزیران بریاری دا که دانشتر من لگل که سی روش جاره موچه فرمانبران و مامساین بدری و موچکش بدری و دستکاری پاشکه و تیش بکره دو منگزاری اما بریاری خویم بو
بەڵام هەتاکوی ساوە نەوە مانگە هیچیان جێبەجێ نەکردووە بۆ یە چوار دانیشتنمان کردووە لە دوای ئەوەوە هەتاکو ئیستە یەک بەڵیان جێبەجێ نەکراوە لە ماوەی چوار دانیشتن هەتاکو ئیستە یەک خاڵ جێبەجێ نەکرا بەڵام لە پێش دەستپێکی بڵێم پشووی هاوین موچەیاندا لە دوای پێشمەرگا بەڵام ئەوەش نەما ئێمە ناڵێین با موچە یەکەم کەس بین و ئاخر وەزارەت بێ بەڵام سی ڕۆژ جارێک بێ یعنی ئەوەشمان لەبیر نەچێ کێشەکان هەر ئەوە نییە بەڕاستی حکومەتی وەزارەتی پەروەردە پارەکە کۆنگرەیەکی پەروەردەیی کرد زیاتر لە 230 ملیۆن دینار سەرف کرا کۆمەڵی ڕاستپارتە هەمووی حبر علە الوەرەق عەرەبوتەنی هیچی جێبەجێ نەکرا 7000 بەڕێوەبەری حزبی هەیە دەستکاری بکرێ هیچی دەستکاری نەکرا یعنی کۆمەڵێک شت لە وەزارەت بکرێ بەڕێوەبەرەکان یەک بکرێت یعنی کۆمەڵێک بڕیاردرا هیچی جێبەجێ نەکرا و خاڵێکی تریش ئەوەیە مامۆستایانی ناوچە دابێنراوان کە زیاتر لە 15000 مامۆستا هەیە ئەوانە لە 13 ساڵە لە هەموو ئیمتیازاتی حکومەتی هەرێم و حکومەتی مەرکەزی بەغا مەحروم بوونە و بە ئەنجومەنی وەزیرانیش ماوتووە ئەویش کێشەیەکە مامۆسای حکومەتی مەرکەزی لەگەڵ مامۆسای ناوچە دابێنراوەکان لە یەک قوتابخانەی من ڕوبع موچە وەرەگرم ئەو موچەی تەواو وەرەگرێ لە حکومەتی مەرکەزی هەتاکو ئیستە لە هەموو ئیمتیازەکانسبارت بە ئەوەی کە پێشتر باز لە خۆکوشتنی مامۆسایان دەکرێت هەتاکو ئیستە چەندین مامۆسا خۆی کوشتووە زیاتر لە چوار مامۆسا خۆی کوشتووە بە سەدان مامۆسا تۆ چۆتە سەر جادە کە شەرەفە دوای ئەوەی کە دەستپان نەکاتەوە خەریکی کاری گلۆبە ڕۆژە فرۆشتن و تەنانەت گەشتۆتە ئەوەی کە لە مزگەوتەکان هاوکاری بۆ کۆ بکەنەوە کە ئەمە بە خودی حکومەتی ئەنجومەنی وەزیران و سەرۆکی ئەنجومەنی وەزیران وتراوە بە سەدان پێمان وتووە تەنانەت ڕووبەڕوو پێی وتووە بەڕێوەبەر هەیە لەگەڵ کوڕەکەی لەو هەولێرە لە تەق قوتابخانەی خۆی ئەزبەری ئەفرۆشێت وت سەرۆکی حکومەت بەسەر بە ئادا و ئەڵێ کێشەکە بەسەر بە ئادانە چوار جار لەگەڵیشی دانیشتنە کە بەداخەوە یەک بەڵێنێکشی جێبەجێ نەکردووە سوپاس دەکەم ئێمە وسەکاتمان کەم ماوە سەبارەت بەوەی کە ئێوە هەفتەی نۆتان دیاری کردووە پەیجێکتان هەیە کە باستانەوە کردووە کە مەسەرەن بوومەلەرزە گەورەکە هەفتەی نۆ بەڕێوێ تانەوێت چی بکەن دوای هەفتەی نۆ ئەگەر تانەوێت چی بکەن یانی ئێمە ئەگەر بارودۆخەکەم شوازە بمێنێتەوە هەفتەی نۆ کە بڕیارە دەرگای قوتابخانەکان بکرێتەوە من لێرەوە بە کەس و کار و جارێکی تر بە هەموو خەمخۆرانی پەروەرداڵێم دڵنیانەکەمەوە بم بارودۆخەوە دەرگای قوتابخانەکان ناکرێتەوە هەفتەی نۆ ئێمە هەڵوێستی ڕسمی و هەڵوێستێکی گەوری خۆمان ڕائەگەیەنین و بەم بارودۆخۆ ئامادەنین دەرگای قوتابخانەکانبەرزەکەمان لێرەشەوە داوا لە مامۆسایانەکەم کەوتۆتە سەر هەڵوێستی جدی مامۆستایان مامۆسایان هەموو مامۆسایان لەم بارودۆخەی ناڕەحەتی کە خۆیان تیان باشە زانن مامۆسا ئەحمەد باسیەوەی کرد بە جملەیەکی کورد کە وتی مامۆسایان دوو موچیان وەگرتووە من لە ساڵی 2014 باسی خۆمەکەم لە ساڵی 2014 کە حکومەت تاواو کێسا پاری ئێمە قەرزدارە تا ئەم ساتە کە قسە لەگەڵ بەڕێساکەم 9,900,000 لای حکومەتە 9,900,000 ئەما من کە 18 ساڵ حکومەتم هەیە 18 ساڵ خزمەتم هەیە مامۆسا هەیە 15 ملیۆنی لای حکومەتە مامۆسا هەیە 16 ملیۆن لای حکومەتە من کە 18 ساڵ خزمەتم هەیە لە ساڵی 2014 کە حکومەت بە موچە خواردن و بەستەنی نوێی موچەوە 9,900,000 مامۆسایەکی 18 ساڵ خزمەتی خواردووە من دنیا دەکەمەوە مامۆسایان زۆر لەوە زیاتریان لای حکومەتە جارێکی تر ئەگەر بە کورتی کۆتە قچێ من ئەوەیە داوا زۆر جار ئێمە مامۆستایان بەوە ئیمان پێکرێت کە کەسوکاری پێشمەرگا بەوە ئیمان کرێت کە جاری وایە زانانی ئاینی ئەکەن بە گژمانە جاری وایە خەڵکانی ڕۆشن بیر بۆیە لێرەوە داوا لەو بەڕێزانە ئەکەم داوا لە زانانی ئاینیەکەم لە حەفەی نۆیە هەر هەڵێسێکمان هەڵگرت پشتگیریمان کن چونکە ئەم حکومەتە لەسەر ڕێڕەوێک ڕوا هەمومان بەرەو هەڵدێڕابات کە چارەنووسی هەمومان نادیارە ئەگەر حکومڕانی لەم هەرێمایە بەبارەستێ بکرێت سوپاس دەکەم مامۆسا ئەردەڵان زۆر بە کورتی ئەگەر بگەڕێنەوە لای بەڕێزت خولەکێکمان ماوە بۆ بەڕێزتان چی بکرێ بۆ ئەوی کە مەسەلەن خوێندنی زانکۆش ڕوبەڕووی چارەنووسێکی نادیار نەبێتەوە حکومەت پێویستە چی بکات تاوەکو داوامەکە دەست پێدەکات و زۆر بە کورتی سوپاس دەکەم بەڵێ بەڕاستی ئێمە داواکاری ئەومان هەیە پێویستە ڕێژەی پاشەکەوت یان بەناو پاشەکەوت کەم بکرێتەوە بۆ 25 هەروەها ئەو ڕێژەی 25ش لە بانک لەسەر حسابی شخصی مامۆستایان دابندرێ و خاڵێکی دیکە ئێمە داواکەین شایستە دارایی و زانستیەکانمان پێ بدرێ
خالیسی مکوتای داوکاریم اویا پیوسته تاوکو سرتای دوام حکومت او داوکاریان من زیب زیب که او لگل اوار همون منجک لکاتی خوی او سر و بعمو تیمان پی بدري. بالا سپاس دکی ماوسا زور با کوتی کات من نبود. حکومتی هریم کم پیش هفده یک جواب من بدري تو. هفده اینو بالا. بالا هفده اینو با خمی پروسی پرورده و خواندن بیه. باس زای فرمانبران لا بدري. با بندیوار و دو موچو آوانه تار سر بکه اگر نه براستی او کاتا ایزگلی کتا دوا کاری منیش یک قصی کل دوا لما مستان کم لحفه نویا حلویستی مدنیانی ما مستانی نارازی لگل من بین سر شقا یا خود بریاری بای کت من دا یا بریاری خوبشاندار من دا لگل من بین لپینا ما فراوکانی خواینا بلا زور سپاس بلا زور سپاس با میوانا برزکن من زور سپاس با گنران برز سپاس با کارنم تا برنامه اختی خواتن لگل